روناك شپالو رندو چالاکه دەڤولێڤ سۆرە غونجینە بەوێ ڕۆژامە رۆناکە درانهور و برنجینە ژرو ڕۆژێ ستاند رۆناک بەوێ ڕۆنێ ددی ئەڤ خاک دو ئەبر و مێرکوژ و ساڤاک لە دێم رەشبسک چ زەنجینە دولێڤ دەردێ ئەڤیندارە بەژن باغێ ئەڤیندارە دناڤدا ئەز وەکی دارا مە مکسێڤ و تورنجینە چ قاس پەسنان بدم کێ من چ خاڵ و خەت لەسەر دێ من بوان خۆشبوونە رستێ من نڤیسارێن قزلجینە لەسەر سینگێ بەنی زێرن بەرێ بسکان لەسەر ژێرن بساون دێم وەکی شێرن دناڤ سینگێ دەگەنجینە بەژن سەروا لەسەر ئاوێ ژرو لێدایە خۆشتاوێ کو شەوقێ دایە وێناوێ لەسەر سینگێ بلند جینە دەماتێ نکمە شەهنازێ بنازی وەک سی و قازێ ji pê heta biboğazê bi naz û lar û lencîne biçûkê wey xwedê hiştê gulî berdane ser piştê bi kovanim ji wê qiştê bi ser rojê damencîne cigerxwîn bû ji wan lêvan evîndar e li wan sêvan li wan carek bibim mêvan dizanim ev ji qencîne